بەاستی لە هەندێک وڵات یعنی ئێستا ئەو کەسەی دەنجی خۆشەبێ قراری قەتی قبولیان نییە ببێتە موەزین ئەوەی دەنجی خۆش نبێ نادە ئمامەتی بک بە دەنگی بەرز چونکە دەڵێن ئەوە قورآانەوە دەبێ بە دەنج خوێش خۆش بخێنێ. دەنجی ناسک دەجی جوان و ئەوەی تریش بانگدان بەڕاستی دەبێت بە مۆسیقا و لەحنێک عنی بە دەنجێکی مۆسیقی بە لەحنێکی خۆش، بانک بدرێ بۆی ئەو کەسە جوێی لێ دەبێ ئەگەر ناموسمانی ششب بە هۆی دەگە خۆشەکەەوە دێنەک بە پێ چوانەوە ئەگەر مسلانیی شەدور بکەوێتەوە لە بانگەکە و دەنگەکە. لەبەر ئەو هیوا وایە هەتا ڕجااش وایە لە لە وەزارەتی و قافو لە لەو بەرپرسانەکە ئەوە بە عییلاجشی بۆ بکرێ کە هەموو مزگەوتێک هەموو کەسێک بە ئاسانی نتوانێت بانک بدرێ ئەگەر هەرە من پێشنیری ئەوە دەکەم کە بەڕاستی ئەگەر هەر ناتوانێت کەسێکی دەنگخۆش بابتەزیلێک باننگ بدرێ. بلام دنجي شي خوش به بو اوې ګنحبر نبين بو اوې خلق رقينه بلبان بلنجي شهادي او چونکه په روسي هدي سماعشه زیات لحد لوانه هنديک مالی دراوسه عزي دده اوشيان وانه بوله سردمي پیغمبر صلي الله عليه وسلم دنګ کبه گا بلام نابه ازيته خلق بده بدنجي ناخوشو بدنجي زور برس رجام وا اواکه وفرمده پیغمبر صلي الله عليه وسلم که او صحابه خوې پیجناري کړي خیرەکە بۆ ئەوە بەڵام نابێ چونکە دەنجی ببیال لەو خۆشتە دەبێ بیالبانک بدا. دوم و ئەزینی هەبوو عبدوڵای کوڕی و ممەکتوم لەگە بیلای حەبەشی دوایش گەنجێشی تر بوو ئەوویشیان دەنگێشی خۆشی هەبوو کەسێک بوو زۆر چاچی ژەبوو پێغمشڕسەلم کە قسە وود بە پێغمبەر.

يعني حزي لبو او دنقي لبو بانك بكار با بني بلام او بلال شو انا كي قلتو بيغمبر صلى الله عليه وسلم فرموي ورا ببا بمؤذني اهل مكه دنگت خوش وفيري فيري كرت بيغمبري خوش او خوي بانك كي فير كردو تلقيني دا كبانك كبليتا و او صحابه دا فرميت شل صال من لبانك دوانا كوتم لويكا پیغمبر صلى الله عليه وسلم بوي بو یدانم بلای بر ويستان ان شاء الله تعالى امام و كان کان خوش كين خود بدنگ قران و بانگ غ بەری خۆشوی ساوسم ئەوە ئیبانجی تەوا و خەڵکۆ دەبێتەوە هەموو خلەک زانی بلال بەدەگە خۆشەکەی هاواردەکە اللله واک برله و بر خەکۆ دەبتەوە.